من ئیدریسی عابدیم لە master class ێکە لە خزمەتانا بم بۆ باسکردن دەربارەی دەنگ و جوانیناسی دەنگ لە سینەما. سپاس بۆ ڤیم فاوندەیشن کە ئەم دەرفەتەی خوڵقاندووە بۆی کە لە خزمەتانا بم. دیارە ئەم master class انە بۆ یەکەمین فستیواڵی فیلمی کوردی مۆبایلە بێت کە بە هاوبەشی لە نێوان ڤیم فاوندەیشن و بەڕێوەبەرایەتی سینەمای شاری سلێمانی لە مانگەکانی داهاتووە بەڕێوەچێت. خۆشحاڵم لە خزمەتتانە هەوڵەدەم کە لەم master class ە باسێک لە گرنگی دەنگ بکەین و کەمێک بەحسی تەکنیک بکەین لە تەکنیکی دەنگ بکەین لە سینەما و دواتر باسی ئیستاتیکا یا جوانیناسی دەنگ بکەین لە سینەما. لە ڕاستیدا وەکو هەموو فیلمەکانی تر یا وەکو هەموو سەر set ێک کە دەرهێنەر جۆری کامێرا جۆری لێنز جۆری light یا تەنانەت ئەو ئامێرانەی کە کامێرا جوڵەی پێیەکە لە ڕاستیدا بۆ بابەتی دەنگیش ئەبێ دەرهێنەر ئاشنا بێ بە جۆرەکانی mic، ئەم mic انە بە چ شێوازێک دەنگ وەرەگرن، تا ڕادەیەک ئاگادار بێت لە sound device ەکان و تایبەتمەندیەکانی ئەو sound device انە کە بۆ ڕێکۆردی دەنگ بەکاردێت و بەگشتی تا هەم لەباری تەکنیکیەوە هەم لەباری ئیستاتیکاییەوە ئەبێت لە قۆناغی pre-production یا پێش بەرهەمهێنان دەرهێنەر بیر لە دەنگی فیلمەکەشی بکاتەوە. بۆ نمونە مەسەلەن ئێمە mic هایەکمان هەیە کە ئەم mic انە هەر کامێکیان بە شێوازێک دەنگ وەرەگرن بۆ نمونە مەسەلەن shotgun ی MK416 mic ێکە کە زۆر دڵخوازی هەموو دەرهێنەر و فیلمسازەکانە و لە زۆرێک لە سەر set ەکانە بەکاردێت کە ئەمە ئەم mic ە mic ی 416 بە شێوەیەکی cardioid دەنگ وەرەگرێت بەڵام مەسەلەن بۆ نمونە mic ێکی ترمان هەیە mic ی MK600 کە ئەمە بە شێوەیەکی direct دەنگ وەرەگرێت یا مەسەلەن بۆ نمونە mic ی Sennheiser ی ME66 کە بە شێوەیەکی super cardioid دەنگ وەرەگرێت و فیلمساز یا بەرحاڵ بە یارمەتی وەرگرتن لەگەڵ لە دەنگهەڵگری فیلمەکەی ئەتوانێت mic هایەکی گونجاو بۆ سەر set ەکەی هەڵبژێرێ بۆی کە بتوانێت دەنگێکی باش ڕێکۆرد بکات بۆی کە لە post production دیزاینەری دەنگ بتوانێت بارحاڵ لەباری ئیستاتیکایی لەباری جوانیناسی بتوانێت کار لەسەر دەنگەکان بکات و فیلمەکە بتوانێت دەنگێکی بەهێزی ببێت. خودی بوونی sound device زۆر زۆر گرنگە لە ڕابردووە دەنگ ئەم mic ە shotgun انە کە ئاماژەم پێدا بە کێبڵ ئەمانیان connect دەکرد بە کامێراکانەوە و لە ڕێگەی خودی کامێراکانەوە دەنگیان ڕێکۆرد دەکرد. بەڵام لەم سەردەمە ئێستا ئەو تایبەتمەندیە یا ئەو ئیمکانە هەیە کە دەنگ لە ڕێگەی sound device هایەکی جۆراوجۆر کە لەلایەن کۆمپانیایەکی جۆراوجۆرەک و تاسکەم وەکو زووم بەرهەم دێت کە مۆدێلهایەکی جۆراوجۆریان هەیە و پەیوەندی بەوەیشەوە هەیە کە لە ڕاستیدا تۆ چەند line فیلمساز یا دەنگ هەڵگر چەند line دەنگی پێویستە کە لەسەر set ەکانە لەسەر سەحنا ڕێکۆردی بکات بەپێی ئیمکانی ئەوە بەرحاڵ دێت sound device ەکانی هەڵەبژێرێت بۆ ڕێکۆردکردن مەسەلەن بۆ نمونە ئێستا مەرغوبترینیان ئەو sound device انەن کە کۆمپانیای زووم بەرهەمی دێنێت هەر لە H4 H5 H6 زوومی 6 زوومی F8N F8N Pro کە ئەمانە بەرحاڵ sound device هایەکن کە ئەتوانیت بە شێوەیەکی جیاواز لە تەسویر لە وێنە دەنگی پێ ڕێکۆرد بکەیت کۆمپانیایەکی تری هەن یا بەرحاڵ مۆدل هایەکی تر لە sound device هەن MixPre 6 MixPre 10 یا مەسەلەن sound device ی 633 688 کە ئەمانە هەمویان بەرحاڵ تایبەتمەندیهایەکی جۆراوجۆریان هەیە وار کامێکیان بە شێوازێکی جۆراوجۆر ئیمکانات یا تایبەتمەندیهایەک ئەدەن بە دەنگهەڵگر کە بتوانێت دەنگەکان بە باشی ڕێکۆرد بکات. لە ڕاستیدا خودی ئەگەر ئێمە بین لەگەڵ کامێرا شوبهاندنێک بکەین یا قیاسێک بکەین. ئەم sound device انە ڕۆڵی body کامێرایان هەیە کە وەکو مەسەلەن بۆ نمونە چۆن لە کامێرا ئەتوانی shutter، دیافراگم، gain ئەمانە تۆ DOP لەسەری کار بکات لە sound device ەکانیشا دەنگ هەڵگر ئەتوانێت لەسەر gain، trim یا بارحاڵ left و right ی تەنانەت دەنگەکانیش کە لە کاتی record ا ئەتوانێت کاری لەسەر بکات وە خودی mic ەکانیش تەقریبەن ئەتوانین بڵێین کە وەکو لێنز وایە هەر لێنزێک لە سینەما لێنزی 50 یا مەسەن لێنزی wide شانزە مەسەلەن یا لێنزە tele کان هەر کامێکیان تایبەتمەندی هایەکیان هەیە بۆ نمونە هەر لێنزێک قوڵاییەکی قوڵاییەکت پێدات و لە mic ەکانیش بە هەمان شێوەیە هەر mic ێک مەسەلەن بۆ نمونە MK 416 بە شێوازێکی سی دەرەجە دەنگت بۆ record دەکات بەڵام مەسەلەن بۆ نمونە mic ی MA 66 mic ێکی super cardioid ە کەمێک بەربڵاوتر لە mic ی MK 416 دەنگت بۆ record دەکا یا مەسەلەن بۆ نمونە mic ی MK 600 Sennheiser ی MK 600 بە شێوەیەکی directional دەنگت بۆ record دەکات کە دەنگ هەڵگر و دەرهێنەر بەپێی ئەو location ەی کە تێیان یا بەپێی ئەو دەنگەی کە پێویستیانە لە ڕاستیدا ئەم mic انە یاخودی sound device ەکانیان هەڵەبژێرن بۆی کە بتوانن دەنگەکانیان بە باشی record بکەن. لەسەر set ە حرفەییەکانە لە ڕاستیدا کاتێک کە دەنگ هەڵگر پێشەوەی کە دەرهێنەر لەگەڵ دەنگ هەڵگر گرێبەست ببەستێت داوای ئەو کەلوپەلانەی لێکا کە هەیەتی یا ئەگەر شتێکی نەبێت بۆ نمونە mic ێکی نەبێت یا مەسەلەن بۆ نمونە کەلوپەلێک تەجهیزاتێک کە پێویستێتی بۆ سەر set ەکە نەبێت یا بارحاڵ rental یەکەن یا بە شێوەیەک بارحاڵ دەنگ هەڵگر ناچارەکەن کە ئەو کەلوپەلانە دابین بکات بۆ سەر set ەکە لە ڕاستیدا هەموو خودی مەسلەی تەکنیک مەسلەیەکی گرنگە کە دەنگ هەڵگر بتوانێت یەکەم کاری دەنگ هەڵگر ئەوەیە کە دیالۆگەکان و sound effect ەکان بە شێوەیەکی باش record بکات کە دواتر sound designer کە بتوانێت لەسەر دەنگەکان کار بکات ئەسڵی ترین شتێک ئەوەیە کە لە ڕاستیدا ئەوەی کە بە کوردی خۆمان پێڵین دەنگ بە پاکی وەربگیرێت noise زۆر نەبێت hum زۆر نەبێت دیالۆگەکان وازح بێت و تەنانەت دەنگ هەڵگر ئەتوانێت لەسەر set ا زۆر ئاسانکاری بۆ designer ی دەنگ بکات لە ڕێگەی هەڵبژاردنی ئەو mic انەی کە بەکاری دێنێت ئەتوانێت پێرسپکتیوی دەنگیەکان لەسەر set ا دروست بکات یا بەو پرسپکتیوە واقعیەی کە هەیە record ی بکات بۆی کە designer ی دەنگ تووشی کێشە نەبێت. لە زۆرێک لەسەر set ەکان لە کوردستان لە نیگمایک یا هاچف بۆ record کردنی دیالۆگەکان کەڵک وەرەگیرێت، بەڵام بەداخەوە لە دیزاینی دەنگا زۆر زۆر گرنگی نادرێت بە بۆ نمونە خودی پرسپکتیڤێک دووری یان نزیکی کارەکترەکە لە سەرچاوە کە کامێراکەیە مەسەلەن بۆ نمونە دەنگیش تایبەتمەندیایەکی بەخۆی هەیە بە پێی shot ەکان مەسەلەن بۆ نمونە لە shot ێکی close ا دەنگی دیالۆگەکان ئەبێت ئەبێ بەرزتر ببێت و detail دەنگی دەوروبەر کەمتر ئەبێت هەروا چۆن لە لێنزا مەسەلەن بۆ نمونە لە لێنزێکی tele قوڵاییمان بۆ کەمەکاتەوە و background مان بۆ flare ئەکات flare ئەکات لە ڕاستیدا دەنگ لە shot ی close یشا ئیتر دیالۆگە کە زۆرتر زاڵە بەسەر ambience یا بەرحاڵ sound effect ەکانە کە detail ەکان کەمێک کەمترە بێتەوە بەڵام بە پێچەوانەوە لە گرتەیەکی long shot ا ئێمە ئەبینین کە مەگەر ئەوەی کە هۆکارێکی ئیستاتیکایی بێت هۆکارێکی جوانیناسی بێت فیلمساز بۆی کە لە دەنگی close ئیسفادە بکە مەسەلەن بۆ نمونە ئێمە لە زۆرێک لە فیلمەکانی کیاڕۆستەمیە بینین جادەیەکە نمایەکی extreme long shot ە بەڵام دوو کەس سێ کەس لە ناو سیارەیەکان خەریکن ئەڕۆن بەڵام ئێمە دەنگی دیالۆگی ئەوان وەکو گرتەیەکی close ە بینین و دەنگی ambience یا بارحاڵ sound effect هایە کە لەسەر جادەکە ماشینەکە یا شتهایەکی ترکە لە هینەکە ئێمە بە detail ێکی زۆرترەوە ئێمە ئەم دەنگانە ئەبیستین کە من دواتر ئەڕۆمە سەر ئەوەی کە بارحاڵ لە باری ئیستاتیکاییەوە دەنگەکان ئەتوانن چەندێک کارکردی ماناییان بێت جا ئەمە ئەمەم ئەویست لە خزمەتانە عارزی بکەم. خودی مەسەلەی تەکنیک زۆر زۆر گرنگە کە تۆ بتوانیت دەنگەکان بە باشی ڕکۆرد بکەیت و دواتر بتوانیت ئەو ئامانجانەی کە فیلمساز یا دیزاینەری دەنگ لە باری ئیستاتیکایی و مەبەستیانە لەسەر ئەو دەنگەی کە ماددەیەکی خامە ڕێکۆرد کراوە و درێپێی ئەمانە کاری لەسەر بکەن و بگەن بەو ئامانجە یا ئەو مەبەستە ئیستاتیکاییەی کە هەیانە. لەسەر گرنگی دەنگ لە سینەما ئەگەر بمەوێت لە خزمەتتانا شتێک عرض بکەم باس زۆرە مەسەلەن بۆ نمونە دەنگە و کاتی کاتوەتە ناو سینەما لە ساڵی 1927 بەملاوە زۆرێک لە دەرهێنەرەکان بە جۆرێک گاردیان بووە و جۆرێک زاویەیان بووە لە بەرامبەری ئەوەی کە دەنگ هاتووەتە ناو سینەما و بە جۆرێک ئەو ڕەسەنایەتیەی وێنە کە داویەتی بە سینەما ئەو ڕەسەنایەتی وەرگرتووە مەسەلەن بۆ نمونە کەسانێک وەک ئالفرێد هیچکۆکیش تەنانەت مەسەلەن پیان پێی وابوو کە لە ڕاستیدا سینەما هیچ کێشەیەکی نەبوو، تەنها یەک گرفتی ببوو، یەک کەم و کوڕی بوو، ئەویش ئەوە بوو دەنگی دیالۆگەکان بوو و لەوە زیاتر هیچ باوەڕێکی بە دەنگ نەبوو. بەڵام مەسەلەن بۆ نموونە کەسانێک وەکو کۆرۆساوا، کەسانێک وەکو بێرسۆن، یا بۆ نموونە واڵتەر مێرج کە دیزاینەری دەنگەکانی دەنگی فیلمەکانی کاپۆلایە، لەوانە گادفازەری یەک و دوو سێ کە شاکارن لە مێژووی سینەما، ئەمانە هەر کامێکیان تێڕوانین و گۆشەنیگایەکیان هەیە بە نسبەتی دەنگەوە مەسەلەن بۆ نمونە کۆرۆساوا پێی وایە کە دەنگ ئەتوانێت ئەو کۆنسێپتانە یا ئەو مەفهومانە یا ئەو مانانەی کە وێنە بەدوایەتی و ئامانجێتی کە دەری ببڕێت ئەتوانێت بەهێزتری بکات وێنەکان بۆ ئەوەی کە بتوانێت ئەو مانانە بە شێوەیەکی بەهێزتر دەرببڕێت یا مەسەلەن بۆ نمونە بێرسۆن پێی وایە کە دەنگ کاری جیاوازی هەیە لە وێنە یانە دوو هێڵی هاوتەری بن کە لە سینەما ڕۆنە پێشەوە پێی وایە دەنگ نابێت ئەوە بڵێ کە وێنە ئەیڵێت پێی وایە کە دەنگ ئەبێ شتێکی جیاوازتر لە وێنە بڵێت بۆی کە دەرهێنەر یا بەردەنگ بگەیەنێت بە مەفهومێک بگەیەنێت بە ئیستاتیکایەک بگەینە بە هەستێکی جیاوازتر یا مەسەلەن بۆ نمونە ئابێل گانسیش ئەویش هەر بە هەمان شێوەیەکێک لە فیلمسازانی سینەمای فەڕانسە پێی وایە کە دەنگ تەواوکەری وێنەیە و ئەتوانێت بەرحاڵ یارمەتی وێنە بدات لە زۆر شوێنە. ئەمانە هەمووی بەرحاڵ تێڕوانینهایەکە کە هەیە. واڵتەر مێرج مەسەلەن بۆ نموونە پێی وایە کە دەنگ و وێنە لە سینەما هاوسانن لەگەڵ یەکا، یەکسانن. هیچ کامێکیان ناتوانێت زاڵ بێت بەسەر ئەوی تریانە و هەردووکیان ڕۆڵێکی کاریگەریان هەیە لە سینەما هەردووکیان ئەتوانن بارودۆخی دراماتیک لە ناو سینەما دروست بکەن و هەردووکیشیان یەکسانن و زۆر جاریش گلەیی لەوەیە کات کە ئەڵێت زۆر کەس کە دانیشن تماشای سینەماکەن تماشای فیلمەکەن لە سینەما پێیان وایە کە وێنەیەکە ئیحساسێک یا مەفهومێک یا هەر کۆنسێپتێک مێتافۆرێک هەر شتێکی کە وێنە تیایەتی کاتێک کە پێیان وایە ئەم ئیحساسە ئەم مەفهومە باش گەشتووە هەموو ئەمانە ئەخەنە ئەستۆی وێنە و ڕۆڵی دەنگ لە بەرچاو ناگرن لە حاڵێکا ئەمە دەنگە کە بەشێک توانیویەتی ئەم مانانە و یا ئەم ئیحساسانە دروست بکات بۆ ئەوەی کە بەردەنگ بگا پێی بگا بەو هەستە یا بگا بەو مەفهومە یا بگا بەو مانا کە دەرهێنەر یا دیزاینەری دەنگ مەبەستیان بووە. بەگشتی سێ شت زۆر زۆر موهمە کە فیلمساز پێش ئەوەی کە ئاسن دەست کا بە تەسویر بچێتە production لە بەرچاوی بگرێت بۆ ئەوەی کە بتوانێت دەنگێکی باشی ببێت ئەو فیلمانەی کە لە باری دەنگیەوە فیلمهایەکی بەهێزن دەرهێنەرەکانیان ئەم سێ خاڵیان لە بەرچاو گرتووە یەک ئەوەی کە دەرهێنەر تایبەتمەندی دەنگی هونەری لە سینەما بناسێت، بزانێت دەنگی هونەری لە سینەما چییە. ئەمەش بە دوو شێوە ئیمکانی هەیە. یەکێک ئەوەی کە دەنگ لە ژیانی واقعیە دەرکی پێ بکات ویانە بزانێت دەنگ چۆن دروست دەبێت، دەنگەکان چۆن ئەتوانن. تەرکیزی بینەر ڕابکێشن، دەنگەکان چۆن ئەتوانن لە ناو سینەما بە شێوەیەکی ئەوەی کە ئاشنایە بەردەنگ پێی بەکاری بێنێت و بۆ دروستکردنی مانا و بۆ دروستکردنی کۆنسێپت یا مێتافۆڕ لە سینەما. و ئەمەش پەیوەندی بەوەوە هەیە کە بەڕاستی فیلمساز ئەبێت بزانێت جیاوازی دەنگ لە ژیانی واقعیا چۆنە و لەناو سینەما چۆن بەکاردێت. خاڵێکی تر کە گرنگە زۆر جار هەیە کە فیلمساز بە چاوێکی سینەماییەوە تماشای لۆکەیشنەکان، تماشای ڕووداوەکان یا دیمەنەکان ئەکا لە ڕاستیدا پێویستە دەرهێنەر بە گوێیەکی سینەماییش لۆکەیشنەکان ببیستێت، بە گوێیەکی سینەمایی بتوانێت ڕووداوەکان ببیستێت، چون دەنگ کە دواتر دێینە سەری ئەتوانێت کارکردی ببێت بۆ گێڕانەوەی چیرۆک. بۆیە لە ڕاستیدا فیلمساز ئەبێت چۆن بە چاوێکی سینەمایی ئەبینێت ئەبێ بە گوێیەکی سینەماییش ببیستێت. خاڵێکی تر ئەوەیە کە دەرک بەوە بکا لە ڕاستیدا لە هەندێک شوێنە دەنگ ئەتوانێت زۆر کار بکا کە وێنە ناتوانێت بیکات مەسەلەن بۆ نمونە لە ئەو شوێنانەی کە fade مان هەیە یا مەسەلەن بۆ نمونە لە شوێنهایە کە کاراکتەرەکان یا سەرچاوەکانی دەنگ ئەڕۆنە تاریکی و ئێمە دیتر سەرچاوەکانی دەنگ نابینین بەڵام دەنگ ئەتوانێت باری ئیحساسی و هەستی بەردەنگ یا باری گێڕانەوەیی چیرۆک لە ناو فیلمەکە ڕابگرێت لە ناو ئەو وێنە تاریکە یا ئەو fade انە کە فیلمساز بەکاری هێناوە ئەتوانێت دەنگ نەیەڵێ فیلمەکە بکەوێت لە ڕاستیدا ئەگەر زۆر کورت و پوخت بیڵێم. بۆیە ئەم تایبەت ئەم سێ تایبەتمەندیە زۆر زۆر گرنگن بۆی کە فیلمساز بتوانێت فیلمێکێک فیلمێکی بەرهەم بێنێت کە لە باری دەنگیەوە فیلمێکی گونجاو فیلمێکی باش ببێت. ڕۆدڵف ئارنهایم تیۆریسیەنێکی سینەمای فۆرمالیستیە پێی وایە کە ئەو دەنگانەی کە لە سینەما ئەبیسرێت لە ڕاستیدا ئەبێت جیاوازی بێ لەگەڵ ئەو دەنگانەی کە لە واقع بەردەنگ ئەیبیستێت. تماشا بکەن ئێمە لە ژیانی واقعی خۆمان ئێستا من بێدەنگ بم ئەتوانم بۆ نمونە مەسەلەن چەند دەنگێکتان پێ بڵێم دەنگی سەلاجەیەک لەو لاوە دێت دەنگی مەسەلەن هامی دەرەوەمان هەیە ئامبیانسی دەرەوەمان هەیە سیارەیەک کە خەریکە ئەڕوات دەنگی پێی هاوڕێکەمە کە خەریکە پیاسەیەکات ئەمانە دەنگهایەکن کە من لێرا خەریکم ئەیبیستم ئێستا من ئەتوانم لە ژیانی واقعی خۆما تەرکیز بکەمە سەر یەک دەنگ لەم سێ دەنگە لەم چوار دەنگەی کە من ناوم برد بۆ نمونە ئەتوانم تەرکیز بکەمە سەر دەنگی هاوڕێکەم کە خەریکە پیاسەیەکە هەنگاو هەڵێنێت و دەنگەکانی تر ئەوت کەم بۆ ماوەیەک ئەتوانم تەرکیز لەسەر ئەو بکەم بەڵام لە سینەما ئیتر ئەم تایبەتمەندیمانە نییە ئێمە چون لە سینەما دەرهێنەر لەگەڵ دیزاینەری دەنگە دیاریان کردووە پێشوەختە بۆ ئێمە کە دەنگێک بە چ level ێک ببیستین یا تەنانەت لە چ ئاراستەیەکەوە بیبیستین، مەسەلەن بۆ نموونە دەنگی Dolby 5.1 تۆ توانی لە ناوەڕاست، لە پشتەوە، لە سەنتەر، لە left و right ی پێشەوە ئەتوانی دەنگەکان ببیستی، تەنانەت بۆمان دیاریەکەن کە ئێمە ئەم دەنگە، دەنگی پێکە من لەم لاوە بیبیستم، دەنگی سەیارەکە کە لە دەرەوە بێت لەم لاوە بیبیستم، یا دەنگی مەسەلەن بۆ نموونە سەلاجەیەک کە دێت لە پشتەوە بیبیستم من. بۆیە ئیتر ئێمە وەکو بەردەنگ لە سینەما قابلیەت یا توانایی ئەوەمان نییە کە دەنگەکان کۆنتڕۆڵ بکەین بە دڵی خۆمان. مادام کە وایە ئەبێت زۆر هەستیار بین لەسەر ئەوەی کە ئەو دەنگانەی کە هەڵیەبژێرین دەنگهایەکی زیادە نەبن، دەنگهایە بن کە بتوان هەم لە باری ئیحساسییەوە بەردەنگ کاریگەری لەسەر بەردەنگ دابنن و یا بتوان لە باری مەفهومی و لە باری کۆنسپتیەوە بتوانن کاریگەری دراماتیک لەسەر بەردەنگ دروست بکەن یا چیرۆک بەرەو پێشەوە ببەن کە دواتر ئاماژەی پێدەین کە دەنگ دەتوانێت چ کارکردایەکی بێت. بۆیە ئەمە زۆر زۆر گرنگە ئەم تایبەتمەنیانەی تایبەتمەندیانەی دەنگ. فیلمساز پێش ئەوەی کە فیلم دروستکا بیزانێت. نموونەهایەک دێنینەوە ئێستا لە کە باسی ئیستاتیکا ئەکەین نموونەهایەک دێنینەوە لە سینەمای جیهانی کە ئێوە بتوان باشتر دەرکی پێ بکەن کە ئەم شتانە مەسەلەن هەر لەو نمونە کە بۆمە هێناوە ئێمە زۆر دەنگە توانین بسڕینەوە مەسەلەن ئەتوانین دەنگی قاچی ئەو هاوڕێمە بسڕێنەوە بۆ نمونە مەسەلەن دەنگی شتێکی تر دابنین دەنگی مەسەلەن چکەچکی ئاو کە ئەدا لەسەر مەسەلەن مەخسەلێک یا دەستشۆرێک دابنین یا مەسەلەن بۆ نمونە ئەتوانین بەجێی دەنگی سەعات دەنگی چکەچکی ئاو دابنین کە من لە فیلمی تاقیگەی ژمارە دوو ئەوەم کردبوو کە بۆ ئەوەی کە نیشان بدەم کات خەریکە تێپەڕێ بۆ کاراکتەری ئەسڵی فیلمەکە بەجێ ئەوەی کە دەنگی سەعات بەکاربێنم دەنگی چکەچکی سەعات بەکاربێنم دەنگی دڵۆپە ئاوم دانابوو کە ڕێگە و هەستەی پێدا کە کات خەریکە تێپەڕێت بۆ کاراکتری ئەسڵی فیلمەکە. بۆ نموونە ئاردمان فیلمسازێکی ئاڵمانی و ڕووسییە کە هەر لە سەرەتاوە کە بەرحاڵ فیلمێک تازە و کاتەش دەنگ هاتبووە ناو سینەما فیلمێکی دروست کردووە ناوی کارە فیلمەکە ئاردمان بە جێگەی ئەوەی کە دەنگی جەڕەسی کلیسا ناقوسی کەنیسە بەکاربێنێت دەنگی تەقاندنی تۆپێکی داناوە لە ژێر بە جێگای دەنگی ئەم جەڕەسە یا ئەم ناقوسی کەنیسە یا مەسەلەن بۆ نمونە بە جێگەی باران هاتووە دەنگی سوورکردنەوەی ڕۆنی لە ناو تاوەیەک داناوە و بە شێوەیەک بوو ئەوەندە سەرنجڕاکێش بووە کە ئەم دەنگە بۆ بەردەنگ بۆ تماشاچیەکان یا بۆ کەسانی کە فیلمەکەیان بینیوە بە ئاسانی ئەمەیان قبول کردووە هەرچەند زانیویانە کە بارحاڵ ئەمە چون کارکردێکی ئیستاتیکایی بووە و زۆرتر بەدوای ماناوە بەدوای مەفهومێکەوە بووە کە لە ڕاستیدا بە جۆرێک ئەگەر بتوانین ئاوا تەعبیر لەو مێتافۆرە یا ئەو دەنگە ئیستعارەییە بکەین کە بەکاری هێناوە، بە جۆرێک ئاماژە بەوەیە کە خودی ئەو کەنیسانە کاتێک ئەم ناقوسانە بەکاردێت وەکو ئەوەیە کە وێرانییەک وەکو ئەوەیە کە تۆپێک بتەقێت و شوێنێک وێران بکا لە ڕاستیدا ئا بەو جۆرە ئەتوانیت لێکدانەوە یا بەرحاڵ شیکاری بۆ بکەیت. جا دەنگ لە سینەما لە ڕاستیدا ئەتوانێت بە چەند شێوە ئیستاتیکایی ئەتوانێت بەکار ببێت کە من لێرە هەوڵەدەم زۆر بە سەریعی ئاماژەیەکی پێ بدەم و نمونەهایەکیشتان بۆ بێنمەوە کە بزانین کە چۆنە دەنگ لە سینەمادا بە شێوەیەکی گشتی بە دوو شێوەیە یا واقعیە یا ناواقعیە لە ڕاستیدا مەسەلەن بۆ نمونە ئێمە نمونەیەکتان بۆ دێنمەوە ئێمە دوو کەسمانەیە کە لە ناو ئۆتۆمۆبیلێکە ناو سیارەیەکە خەریکن لە جادەیەکی قەرەواڵغ تەسەور بکەن مەولەوی خەریکن ئەڕۆن ئەم دوو کەسە کامێرا لە دەرەوەیە کامێرا لە دەرەوەیە یانە کامێرا نییە لە ناو ئۆتۆمۆبیلەکە ئەگەر بین ئێمە دەنگی ئامبیانسی ناو شەقامی مەولەوی هەمووی بسڕینەوە و زۆرتر تەرکیز بکەینە سەر دیالۆگی ئەو دوو کەسە ئەمە ئەبێ بە دەنگێکی ناواقعی ئەگەر کامێرا لە ناو ئۆتۆمۆبیلەکە بێت و ئێمە دەنگەکە بە شێوەی دەنگی ئەو دوو کەسە زۆر بە باشی ببیسین و دەنگی ئامبیانسی دەرەوە بارحاڵ یا ئەو شتانی کە لە دەرەوە دەنگانە کە قەرار ئەبێ ببیستین بە لێڤێلێکی خوارتر ببیستین ئەوە تا ڕادەیەک واقعیە باشە بەڵام تۆ تەسەور بکەن ئەم کامێرای کە لە ناو ئۆتۆمۆبیلەکەیە دوو کەس دیالۆگ ئەڵێن ئێمە دەنگی sound effect یا ئامبیانسی دەرەوەمان کەمتر هەیە دەنگی ئەم دوانە زاڵە بەڵام shot ی دواتر کامێرا ئەڕواتە دەرەوە ئەڕواتە دەرەوەی سیارەکە بەڵام ئێمە ئیتر بە جێگەی ئەوەی دەنگی دوو کاراکتەری ناو ئۆتۆمۆبیلەکەمان بە شێوەیەکی بەرزتر بێت لێڤێلی خوارترە و زۆرتر دەنگی ئامبیانس و ئەو sound effect انەی تر کە لە دەوروبەرمانایە ئێمە بە باشی ئەبیستین. ئەمە ئەبێ بە دەنگێکی واقعی بەڵام ئەگەر بێین مەسەلەن بۆ نمونە هەر خودی ئەم نمونەی کە هێنامەوە کامێراش لە دەرەوەیە و بەرحاڵ بە شێوەیەکی واقعی بێ دەبێت ئێمە sound effect ی دەور و بەرمان زۆرتر بێت یا مەسەلەن ئامبیانسمان زاڵتر بێت چون کامێرا سەرچاوەی وێنەکەیە لە دەرەوەیە بەڵام بە پێچەوانەوە ئێمە دەنگی کاراکترەکانمان زۆرتر هەیە ئەمە ئەبێ بە دەنگێکی وا یا لەو نمونەی کە مەسەلەن بۆ نمونە لە فیلمەکانی کیاڕۆستەمی هێنامەوە یا مەسەلەن بۆ نمونە فیلمەکانی تارکوفسکی کیشلۆفسکی مەسەلەن بۆ نمونە نمایەکمانەیە shot هایەکمانەیە کە extreme long shot ە بەڵام ئێمە دەنگی close مان هەیە ئەمە ئەبێ بە دەنگی واقعی و دەنگی ناواقعی لە دەنگە ناواقعیەکانیشا. هەندێک جار هەیە دەنگهایەک هەیە دەنگهای abstract ی پێڵێن دەنگهایەکی انتزاعی پێڵێن کە ئەم دەنگانە زۆرتر بۆ دروستکردنی مانا و بۆ دروستکردنی concept ێک لە ناو فیلمەکە دروست دەبن و زۆرتر حاڵەتی مێتافۆریان هەیە تا ئەوەی کە لە ڕاستیدا دەنکایەکی واقعی ببێت بۆ نمونە مەسەلەن بۆ نمونە من لە فیلمی تاقیگەی ژمارە دوو لە دیمەنی کۆتایی فیلمەکە کاتێک کە کاراکتری فیلمەکە وەسیەتەکات وەسیەتەکات بۆ دوای مردنی خۆی من هاتووم لە دەنگی با دەنگی ڕەشەبایەکی دەنگی با ڕەشەبانە دەنگی بام بەکارێناوە لەگەڵ دەنگی کۆترە کە بە شێوەیەکیش باندسازی بۆ کراوە کە دەنگی باکە لە هەموو speaker ەکانەوە ببیسرێت و تەنها دەنگی کۆترەکان لە speaker ەکانی پشتەوە بینەر یا و کەسێک کە لە هۆڵی سینەما دانیشتووە تماشای فیلمەکە بیبینێت. ئەمە بە جۆرێک متافۆرێکە و ئیستعارەیەکە لۆ ڕۆشتن، بەرحاڵ کۆتر هەمیشە ناو ئەدەبیاتی ئێمە بەرحاڵ نیشانەی ئەوەیە کە کەسێک ئەچێت بۆ دنیایەکی تر یا بەرحاڵ کەسێکە پاکە کەسێکە بە جۆرێک ئاوا لە ناو ئەدەبیاتی عامە یا حتا ئەدەبیاتی نووسراوەیی ئێمە زۆر جار دەنگی با هەستی وێرانی و هەستی ترسێک لە بەردەنگا دروست دەکات حتا لە ژیانی واقعیشا و بە جۆرێک مەسەلە خودی ئەم دەنگی با جۆرێک وێرانی و جۆرێک نەمان لەناو فیلمەکە بۆ بەردەنگ بەرجستەیە کاتەوە کە من بەکارم هێنابوو یەکێ تر لە خاڵە ئەو خاڵانەی کە ئەمەوێ ئاماژەی پێ بدەم بێدەنگیە لە سینەما بێدەنگی لە ڕاستیدا لە سینەما بارێکی ئیستاتیکایی و بارێکی مانایی زۆر قورسی هەیە. بێرسۆن ئەڵێت تا دەنگ ناتە سینەما ئیمکانی بێدەنگی دروست نەبوو. چون هەتا دەنگ نەبێت تۆ ناتوانیت پێناسەی بێدەنگی بکەیت و ناتوانیت بێدەنگی لە باری مەفهومی و لە باری متافۆری و ئیستعارەییۆ لە سینەما بەکاری بێنی. نمونەی ئەو دیمەنانەی کە لە حتا لە شاکارە مێژوویەکانی سینەمای جیهانی ئێمە سینەمای جیهان ئاتوانین بیبینین ئەو دیمەنانەی کە بێدەنگە لە ڕاستیدا کاریگەرترین دیمەنەکانی خودی ئەو فیلمانەشن مەسەلەن بۆ نمونە لە دیمەنی پێش کۆتایی Godfather ی سێ کاتێکە مایکل ئەکوژرێت کەسانێک و بەرحاڵ ئەو کەسانی کە لە دەورین بنەماڵەکەی لە دەورین و ئێمە هەموو دەنگێکە بیستین دەنگی گریانی بنەماڵەکەیە بیستین دەنگی ambience ی دەوروبەرە بیستین و مایکل خەریکە هاوارەکە تەنها شتێکە کە ئێمە نایبیستین هاواری مایکلە و بە جۆرێک بەم بێدەنگکردنی هاواری مایکلە جۆرێک پێمان ئەڵێت ئەمە ئەم بێدەنگیە لە بەرابەری هەموو ئەو دەنگانەی دانێت کە مایکل کوشتویانی و دەنگیانی کپ کردووە و سەرکوتیانی کردووە. خودی ئەم دیمەنە توانیویەتی باری دراماتیکی دیارە بەرحاڵ بە تەواو یانە بە ئەکتی مایکێل و بە میزانسێنێک کە دەرهێنەر هەڵی بژاردووە توانیویەتی باری دراماتیک و یا ئیحساسی و کۆنسێپتی و مەفهومی فیلمەکە زۆر زۆر بەرزتر بکاتەوە. ئەگەر ئێمە وەکو فیلمێکی ئاسایی هاوارەکەمان ببیستایە ئیتر هیچ کۆنسێپتێک بەدوایەوە نەبوو. بەڵام وەختێکە دەنگەکە کپ کراوە و ئێمە دەنگی هاوارەکە ناویستین ئەمە پرسیار یانە زهنی بینەر زهنی بەردەنگ ئەکێشێ بە چاڵشێکە challenge ێکی بۆ دروست دەکات کە ئەمە مەفهومێکی بەدوایەوە کە ئەوە مەفهومەکەی بوو کە لە خزمەتانە عەرزم کرد یا مەسەلەن بۆ نمونە دەنگی دەرەوەی فرێم دەنگی دەرەوەی فرێم کە بێرسۆن یەکێک لەو کەسانەیە کە زۆر بە باشی بەکاری هێناوە، ئەوەی کە لە سەرەتاوە ئاماژەم پێدا، بێرسۆن پێی وایە کە دەنگ نابێت ئەوە دووپات بکاتەوە کە وێنە خەریکە ئەیکاتەوە، ئەو لە ڕێگای دەنگهایەک کە لە دەرەوەی فرێمن یا دەنگی voice over زۆر زۆر مامۆستایانە هاتووە خەریکە چیرۆکە گێڕێتەوە دێت. کۆنسێپتەکانی خۆی ئەو مێتافۆرانەی کە مەبەستیەتی خەریکە لە فیلمەکان نیشانمانێتە یا مەسەلەن بۆ نمونە لە پیاوی سێهەم کە ئەمە دیمەنێکی زۆر زۆر دراماتیکە کاتێک دە دوانزە بکوژ ئەڕۆن کەسێک بکوژن دیزایانی دەنگەکە بە شێوەیەکە کە ئێمە ئەو کاراکتەرە ئەسڵیە لە هەر لایەکەوە دەنگێکە بیستێت کە خەریکن دێنە سەرەوە بۆی بیکوژن و بە جۆرێک ئەم دەنگانە وا دیزاین کراوە وا هەستەکەی کە گەمارۆی کاراکتری ئەسڵی فیلمەکەیان داناوە و دەنگ بە جۆرێک پیشبینیەکە بۆمان ئەم دەنگە voice over انە لە دەرەوەی فرێمەکە ببورە voice over ە لە دەرەوەی فرێمەکە بە جۆرێک پێشبینیمان بۆ کات کە ئەم کاراکترە ئەکوژرێت تەنانەت ئاراستەکردنی دەنگەکان یا ئاراستەکردنی بیستنی دەنگەکان ئەتوانێت لە باری ئیحساسی و لە باری مەفهومیەوە زۆر زۆر جیاوازتر بن. دەنگێکی تر هەیە لە سینەما دەنگی ئاکۆسماتیکی پێڵێن. دەنگی ئاکۆسماتیک دەنگێکە لە سینەما کە ئێمە سەرچاوەکەی نابینین و لەبەرئەوەی کە سەرچاوەکەی نابینین جۆرێک دڵەڕاوکێ و جۆرێک ترس دروستەکا و هەیبەتێکی هەیە. بەڵام کاتێک کە دەنگی ئاکۆسماتیک ئێمە سەرچاوەکەی دواترە بینین ئیتر ئەو هەیبەتە و ئەو ترسە و ئەو دڵەڕاوکێیە نامێنێتەوە. ئەو فیلمە ترسناکانە زۆرتر لەم تکنیکە زۆرتر ئەم تکنیکە بەکاردێنن بۆی کە ترسەکە دروست بکەن. چۆن مەسەلەن ئێمە دەنگهایەکمان هەیە تەقەیەکە دەنگێکی پێیە دەنگی مەسەلەن بۆ نموونە قسەکردنێکە، دەنگی دەرگا داخستنێکە یا پەنجەرە پێوەدانێکە، ئەمانە بە جۆرێک دەنگهایەکن کە ئێمە سەرچاوەکەی نابینین و بۆیە هەستێکی ترس دروستەکات و ئیحساسەکەین لەبەر ئەوەی کە ئیحساسەکەین ئەم سەرچاوەی ئەم دەنگە هەموو شتێک ئەبینێت، هەموو شتێک لە ژێر کۆنتڕۆڵیایەتی، هەموو شتێک ئەبیستێت، ئەم هەستی ترسەمان بۆ دروست دەبێت. لەو فیلمانەی کە مەسەلەن بۆ نمونە فیلمە ئاینیانەی کە دروست دەبێت، مەسەلەن بۆ نمونە فیلمی محمد رسول اللە کاتێک کە جبرەیل بە شێوەیەکی ئاکۆسماتیک ئێمە دەنگی بیستین هەیبەتێکی تر و بە جۆرێک عەزەمەتێکی تری هەیە لە ناو فیلمەکە و دەنگی ئاکۆسماتی کاتێک کە تۆ سەرچاوەی دەنگەکەت بۆ ئاشکرا بوو بۆ بەردەنگ لە ڕاستیدا ئەو گرنگیە ئەو هەیبەتە و ئەو دڵەڕاوکێ و ترسەی لێ نامێنێت. بابەتێکی تر کە لە لە مەسلەی ئستاتیکای دەنگ زۆر زۆر گرنگە دەنگی دایشتیک و دەنگی نادایشتیکە دەنگی دایشتیک ئەو دەنگانەیە کە ئێمە سەرچاوەی دروستکردنی دەنگەکە لە ناو شۆتەکە ئەبینین ئێستا من بۆ ئەو کامێرا کە قسەی بۆکەم دەنگێکی دایشتیکم بەڵام مەسەلەن بۆ نمونە ئەگە کامێراکە کامێرامەنەکە لە پشتی کامێراکەوە قسە بکات بۆ من بۆ منی بەردەنگ کە دانیشتوم لە هۆڵی سینەما ئەبێ بە دەنگێکی نادایشتیک چون سەرچاوەی دەنگەکە دیار نییە مەسەلەن بۆ نمونە narration لە فیلمە دیکۆمنتاریەکانە دەنگهایەکی نادایشتیکە. موزیک، موزیک لە سینەما ئەتوانێت هەم بە شێوەی دایشتیک ببێت و هەم بە شێوەیەکی نادایشتیک بێت. مەسەلەن بۆ نموونە ئەگەر نموونەیەکی عەینی ئیستا بەرچاو بێنینەوە، مەسەلەن بۆ نموونە زنجیرە تەلەڤیزیۆنی باڵەخانە کە لەم ماوە خەریکە بڵاوە بێتەوە، لە بەشێک لێنەکە لەبەر شوقەکانە گروپێکی موزیک دانیشتون خەریکن موزیک لێدەن. ئەمە ئیتر ئەم موزیکە موزیکی دایشتیکە لە ناو فیلمەکە بەڵام ئەگەر composer یا کەسێک لە دەرەوە لە ئیستدیۆ دەنگەکەی ڕێکۆرد کردبێت و دواتر لە post production ا دەنگەکە زیاد بکرێت بە شۆتەکان و یا بە دیمەنەکان ئەمە ئەبێ بە دەنگێکی نادایشتی چون ئێمە سەرچاوەی دەنگەکە نابیستین لە ڕاستیدا ئەتوانین نمونەی زۆرتر بێنینەوە. من کاتی خۆی فیلمێکی بەڵگەییم بینیوە کە ئەم فیلمە بەڵگەییە لە ڕاستیدا زۆر کاری لێ کردووم لەسەر مەسەلەی دەنگ. فیلمێکە کە باس لە لەناوچوونێکی کارێکی دەستی لە شوێنێک ئەکات و دەرهێنەر کە فیلمەکە فیلمێکی بەڵگەییە زۆر بە وردی لەسەر دەنگ کاری کردووە. دەنگهایەکی ئینتزاعی کە هێناویەتەوە مەسەلەن بۆ نمونە ئەم خەڵکی ئەم لادێ کە هەمووشیان بەتەمەنن کاتێک کە ئەو ژنانە ئەم بەنانە لە ناو مەنجەڵانە ئەکوڵێنن و ڕەنگیانەکەن وەختی کاتێک کە ئەیهێننە دەرەوە بەنەکان بە جێگەی ئەوەی کە دەنگی چۆڕەچۆڕی ئاوی لێ ببیستین ئێمە دەنگی ئاهوناڵە و وەکو ژنهایەکە خەریکن ئازار. ئازارە کێشن دەنگی ئەم ژنانە ئەبیسین بە جێگەی دەنگی چۆڕی ئاو و لە باری کۆنسێپتیەوە یانە بە جۆرێک متافۆڕی ئەوەمان پێدا کە ئەم بەنانە وەکو ئەم ژنانە یا ببورن ئەم ژنانە بە 1001 بەدبەختی و دەردیسەری خەریکن ئەم بەنانە ڕەنگەکەن و زەجرێکی زۆر ئەکێشن تا ئەم بەنانە ڕەنگ ئەکرێت و دواتر خەڵک بەکاری دێنن. یا بۆ نموونە هەر لەو فیلمە بەڵگەییە لە دیمەنێکا کاتێک کە چەند پیاوێ خەریکن نمەدێک ئەشێلن بە قاچ و هێز هەموو هێزی خۆیان ئەیدەنە قاچیان بۆی کە نمەدە بشێلن بە جێگەی ئەوەی دەنگی هەناسەی خۆیان بدا بەس ببستین ئێمە دەنگی گا بیستین بە جۆرێک ئەیەوێ ئەمانە ئەوەمان پێ بڵێت کە ئەم ئینسانانە بەقەی گایەک زۆرەکەن لەم نمەدا خەریکن زەحمەتە کێشن پێ و خەریکن زەجری پێوە کێشن بەڵام ئەوە ئیش کارە دەستێکیان خەریکە لە ناوەچێت یا لە دیمەنێکە ئێمە ئەبینین پیرە پیاوێک و پیرە ژنێک بەرامبەر یەک دانیشتون و مۆمێک لە ناوەڕاستیان هەیە و هیچ دەنگێک نابیستین ئێمە هیچ دەنگێک نابیستین و ئەیەوێت پێمان بڵێ لە باری متافۆریەوە ئەگە بێین شی بکەینەوە ئەیەوێت ئەوەمان پێ بڵێت کە ئەم ئینسانانە وەکو ئەو مۆمە لە بێدەنگیەکە خەریکن لە ناوەچن بۆیە لە ڕاستیدا ئەمانم بۆیە باس کرد کە فیلمساز فیلمساز پێشەوەی کە بڕواتە production بیر لە دەنگ بکاتەوە بیر لەوە بکاتەوە لەم shot ە چ دەنگێک بەکاردێنێت ئایا دەنگێکی واقعیە ئایا دەنگێکی ناواقعیە ئەگەر دەنگێکی abstract یا انتزاعی دێنێتەوە بە چ مەبەستێکی هێنێتەوە ئەگەر دەنگێکی acousmatic بەکاردێنێت بە چ مەبەستێک بەکاری دێنێت و ئایا موزیکی diegetic بەکاردێنێت لە فیلمەکەی بە چ مەبەستێک بەکاری دێنێت ئەمانە هەمووی پێویستی بە بیرکردنەوەیە لە ڕاستیدا سینەما جگە لەوەی تەکنیکە، جگە لەوەی کە جوانی ناسییە، لە ڕاستیدا بیرکردنەوەیە. بیرکردنەوە بۆ لە هەموو توخمەکانی سینەما، بۆ فیلمساز، بۆ دەرهێنەر زۆر زۆر گرنگە. یەک بابەت هەیە کە ئەمەوێ پێم خۆشە دووبارەی بکەمەوە، ئەویش ئەوەیە کە ئەو فیلمانەی کە لە باری دەنگییەوە سەرکەوتوو بوون سێ شتیان لەبەرچاو گرتووە. یەک، دەنگیان ناسیوە، دەنگ لە ژیانی واقعیان ناسیوە و دەنگی هونەریشیان لە سینەما ناسیوە و جیاوازی ئەم دوانەشیان ناسیوە کە چ دەنگهایەک لە سینەما بەکار دێت کە بتوانن ئەزموونێکی جیاوازتر لە ژیانی واقعی بدەن بە بەردەنگیان لە سینەما بۆی کە وەکو وێنە چێژ لە بیستنی دەنگەکان وەربگرێت. دوو، دەنگ لە ڕاستیدا وەکو وێنە ئەبێ هەڵبژێردرێت، ئەبێ select بکرێت. چۆن ئێمە لە post production select ی take ە دروستەکانمان ئەکەین، لە ڕاستیدا ئەبێت select ی take ە دروستەکانی دەنگیش بکەین. گۆڕانکاریە ئاکۆستیکیەکان، خاوکردنەوە، سەریعکردنی دەنگەکان، ئەمانە بۆ خۆیان هەستایەکی جیاوازمان پێدەن کە بیر لەوانە بکەینەوە. سێ، دەنگ وەکو وێنەن ئەو imaging ە ئەو زێهنیەتەی نییە وێنە بەرحاڵ تۆ ئەی بینیت زێهنیەتت پێدات و تەواو هیچ زێهنیەتێک نییە ئەوەی کە بەرچوی خۆت ئەی بینیت بەڵام هەمومان تاقیمان کردوێتەوە کاتێک دەنگهایەکی نائاشنا بیستین ئێمە تەرکیزەکەینە سەر ئەو دەنگانە یا دەنگایەکە ناشنا بینین لە زێهنی خۆماناڵێن پرسیارمان بۆ دروستە خۆمە دەنگی چی بێت دەنگی ئەمە دەنگی چییە دەنگی تۆپە دەنگی مەسەلەن ئارپی چییە دەنگی چییە ئەم دەنگە ئەم تەقینەوە بۆیە 1001 پرسیار دروست هەبێت بەڵام وەختێک کە بە وێنەی بینیت ئیتر ئەو imaging ە و ئەو زێنیەتەت تەواو لە دەست ئەچێت بۆیە تەرکیز بکەنە، جەخت بکەنەوە سەر ئەوەی کە لە ڕێگەی دەنگەوە imaging بۆ بەردەنگەکانتان دروست بکەن. لە ڕێگەی دەنگەوە بتوانن زێهنی بەردەنگەکانتان بەرەو لای خۆتان ڕابکێشن. وەختێک کە بەلای خۆت ڕاتکێشا، ئەتوانی کاریگەری ئیحساسی لەسەر دابنیت، ئەتوانی لە باری مەفهومییەوە کاری لەسەر بکەیت و ئەوەی وا خۆت لە مێشکتایە و لە ئیحساستایە ئەتوانیت بیگوازیتەوە بۆ بەردەنگی خۆت. دەنگ ئەتوانێت چیرۆکمان بۆ بگێڕێتەوە، دەنگ کاریگەری هەیە لە ڕیتمی فیلم، لە ڕیتمی shot ەکان. دەنگ کاریگەری هەیە لە گواستنەوەی دیمەنەکان، لە دیمەنێکەوە بۆ دیمەنێکی تر ئەتوانێت دەنگ ئاسانکاریت بۆ بکا. دەنگ جوغرافیات پێ ئەناسێنێت. لەوانەیە مەسەلەن بۆ نمونە close ێکی من بێت، بەڵام ئەگەر دەنگی ڕووبارێکمان ببێت ئێمە بەردەنگ ئەزانێت کە ئەمە لە سروشتێکە یا لە ڕووبارێکایە. یا مەسەلەن بۆ نمونە لە دەنگی تەسویری close ێکمان بێ بەڵام دەنگی گاراژێکمان بێت کە خەڵک هاوارەکات سەیسایە نازانم هەڵەبجە پێنجوێن بینەر ئەحساسەکات location ەکەی پێ ناسێنێت کە ئەمە گاراجە دەنگ ئەتوانێت سەردەمێکی مێژوویمان بۆ پێناسە بکات لە سینەما بەتایبەت لەو فیلمانێکی لەم سەردەما لە باری production ی و فیلمایەکی مێژووین بەڵام ئەتوانی بە کارهێنانی دەنگهایەک وەکو ambience یا دەنگهایەک و sound effect لە دەرەوەی فرێمەکان ئێمە بینین ئەو دەورە مێژوویە یا و قۆناغە مێژوویەمان بۆ پێناسە بکات و لە هەموو مهمتر و لە هەموو گرنگتر ئەوەیە کە دەنگ چیرۆکمان بۆ گێڕێتەوە. دەنگ ئەتوانێت یارمەتی منمان بدات کە چیرۆک بە ئاسانی بگات و زۆر سپاس بۆ.